باس لە چارەسەری سروشتی ئەکەین. ڕەنگە زۆرێک بن ئەو نەخۆشیانەی کە لە ڕێگەی پزیشکەکانەوە یەکێک لە چارەسەرەکانی کە بۆیان ئەنووسرێت چارەسەری سروشتیە جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین بزانین خۆی چارەسەری سروشتی چییە کام لەو نەخۆشیانەی کە ئێمە هەمانە ئەتوانرێت لە ڕێگەی چارەسەری سروشتیەوە چارەسەری تەواو بکرێت و هەروەها بە شێوازێکی گشتیش باس لە ئەو شوێنانە ئەکەین کە لە لای خۆمان بوونی هەیە تا چەندێک گرنگی بەم بابەتە دراوە لە لای خۆمان ڕەنگە ئێمە ئەگەر سەیری وڵاتانی دەوروبەری خۆمان و وڵاتانی دەرەوە بکەین ڕەنگە یەکێک لە وڵاتانێک کە زۆر ئەم بابەتانەمان تیاجی بێ سینیەکانە هەر لە سەردەمی کۆنەوە گرنگێکی تەواویان بە چارەسەرە سروشتیەکان داوە لای خۆمان تا چەند ئەم بابەتە گرنگی پێداوە پێدراوە و چەندێک کاریگەرە بۆ ئەوەی کە تۆ کاتێک نەخۆشیەکت هەیە وەکو چارەسەر ئەم بابەتە بۆ تۆ دیاری ئەکرێت تا چەند سوود بە مرۆڤەکان ئەگەیەنێ لەگەڵ ئەوەی کە هەنێک دەرمان بەکار ئەهێنی ڕەنگە هەنێ جار نەخۆشەکە بڵێ سوودێکی ئەوتۆم نەبینیوە ئایا لە ڕێگەی چارەسەری سروشتیەوە ئەتوانرێ چ سوودێک بە نەخۆشی بە نەخۆش بگەیەنرێت گفتوگۆی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانەکەین بە میوانداری بەڕێز محەممەد پشدەری کە بەڕێزیان پسپۆڕی چارەسەری فیزیایین و ئێستا لەگەڵمان ئامادەیە. کاک محەمەد سڵاو لێ بێت و ئەم کاتەت زۆر باش. زۆر بەیانی باش کاک سپاس محەمەد بەیانی زۆر ئێوەش بەخێر باش سپاس بۆ کەناڵەکەتان زۆر خێر کە بێت بەخێر گرنگی سەرچاوان. زیاتر بەم بوارە دەن هیوادارم هەموو کەناڵەکان لانی کەم هەفتەی یەک جار گرنگی بەم بوارە بدا چونکە ئەم بوارە چ لە هەموو ڕوەکانەوە پشتگوێ خراوە هیوادارم ئێوە بەشێک بن لە چارەسەری کێشەی تێگەیاندنی چارەسەری سروشتی بۆ هاوڵاتیان. دەستەکانت خۆش دەستەکانت بێت خۆش بێت سپاس بۆ. کاک محەمەد دەستپێک با بزانین چارەسەری سروشتی چییە خۆی کە ئەڵێین بەشێکی گرنگە لە چارەسەر بەڵام بە شێوازێکی سروشتی ئەکرێ بەڵێ. خۆی لە چیا ئەبینێتەوە؟ چارەسەری سروشتی مەبەستی لە گێڕانەوەی جووڵە و هەست و لابردنی ئازارە لە بەشەکانی لەشدا، جا ئەمە پەیوەندی ئەوەی کە پەیوەندی بە بەرکەوتە یان ئەو زەرەر و زیانانەی کە بە دەماخ دەگات کە دەبێتە هۆکارێک بۆ ئەوەی بەشەکانی لەش لە کار بکەون یان سست ببن یان ئێش و ئازارێکی زۆر دروست دەکات جا چ لە جومگەکان و چ لە بڕبڕەکاندا بۆ و بۆ کەمکردنەوەی ئەم ئێش و ئازارە چونکە ئەم ئێش و ئازار و ئەم بڵێن بەرکەوتە بەرکەوتانەی بەر دەماخ دەکەوێت جوڵەکە کەم دەکاتەوە یان نایهێڵێ چارەسەری سروشتی ئەو چارەسەرەیە بۆ گێڕانەوەی ئەم جوڵەی ئەم بەشانەی لە ناو لەشدا کە پەکیان کەوتووە یان کەم هێز و کەم توانا بوون دەشکرێ بە دوو ڕێگا بێ ڕێگایەکیان بۆ لابردنی ئێش و ئازار و ناڕەحەتیەکان کە ئەمە بەشێکی زۆر گرنگ نیە بەشە گرنگەکەی تری ئەوەیە ڕاهێنانەوەی کەسەکەیە بۆ ئەوەی بێتەوە ناو ژیانێکی سروشتی خۆی بەتایبەتی ئەو خەڵکانەی کە توشی شەلەل دێن و تەبعەن هەندێ جار هەیە چارەسەری سروشتی تاکە چارەسەرە بۆ بەشێک لە نەخۆشیەکان بەتایبەتی ئەو بەشانەی کە با بڵێین توشی شەلەل دێن و هەندێ جاریش هەیە تەواوکەری بەشەکانی ترە مەسەلەن نەخۆشەکە پێویستی بە هەندێ داو و دەرمان هەیە پێویستی بە نەشتەرگەری هەیە و چارەسەری سروشتی تەواوکەری دەبێ و هەندێ جاریش هەیە 100% دەبێ بە ڕێگای چارەسەری سروشتیەوە چارەسەر بکرێ بێگومان هەر لە مناڵی کە مناڵێک لە دایک ئەبێ و دەست دایک دەستێک دەنێ بە ناوچەوانیدا و مەساجێکی بۆ دەکا ئەمە چارەسەری سروشتیە تا هەڵگرتنی کەسەکە کە دەمرێت ئەو شێوازەی کە دایدەگرینە ناو قەبرەکە ئەمەش شێوازێکە لە شێوازەکانی باش چارەسەری تەنها ئەبێ سروشتی. نەخۆش بووی ئینجا چارەسەری سروشتی بکەیت یاخود ئەگەر کەسێکیش تەندروستیەکی باشی هەبێ هەر گرنگە بۆی چارەسەری سروشتی ئەمە بکات؟ تەبعەن دەکەوێتە دوو بەش وەکو باسم کرد ڕاهێنانەوەمان هەیە ڕاهێنانەوە مەسەلەن کەسێک هیلاکە بەتایبەتی گەنجانی ئێستا کە زۆر مەشغوڵی کۆمپیوتەر و ئەم مۆبایلەن هەموویان شان و ملیان بێهێز و بێتوانا و گیروگرفتیان زۆر دەبێ دەکرێ پێش ئەوەی پێش ئەوەی گیروگرفت لە ناو لەشی نەخۆشەکەدا، کەسەکەدا دەرکەوێ، ئێش و ئازار، ناڕەحەتیەکان دەرکەوێ، بچێتە بەشێک، سەردانی بەشێک لەو بەشەکانی چارەسەری سروشتی بکا، بۆ ئەوەی ڕێنمایی تەواو وەربگرێ چۆن هەڵسوکەوتی ڕۆژانەی خۆی بکا. باشە کاک محەمەد بۆی بابەتەکەمان زیاتر ڕوون بکەینەوە لای بینەرەکانمان کە باسی چارەسەری سروشتی ئەکەین ئەم چارەسەرە سروشتیە ئێمە وەکو مرۆڤ کە لە جەستەمانا لە چەند ئەندامێک پێکهاتووە چارەسەری سروشتی بۆ هەموو ئەندامەکان ئەبێ یاخود کۆمەڵێک نەخۆشی هەیە بەپێی زانستی تەندروستی. بەس لای ئەوان چارەسەر هەیە کە ئەوان ئەتوانن چارەسەری بۆ بکەن. بە دڵنیا با ئێمە بەڵێ. نەخۆشیەکان جیاکەینەوە. بەڵێ. ئایا ئەم چارەسەرە سروشتیە چارەسەرێکە بۆ ڕاهێنانەوەی ماسولکە و ئەو بەشانەیە کە ئازاری تیا دروست ئەبێ یاخود چارەسەرێکە ئەتوانین لەگەڵ ئەندامەکانی تری ناوەوەی لەشمانا بتوانین کاری لەسەر بکەین و بە شێوەیەکی باش بێینەوە سەر مرۆڤێکی ئاسایی؟ بەڵێ. بێگومان جەستەی مرۆڤ کۆمەڵێک شانەیە بەیەکەوە. بەڵێ. هەر بە هەر شانەیەک لەم شانانە کە تێک دەچێ بەشەکانی تریش تووشی ناڕەحەتی و ئێش و ئازار و گرفت دەکات. بۆیە دەتوانم بڵێم چارەسەری سروشتی چارەسەری هەموو بەشەکانی لەشە. هیچ نەشتەرگەرییەک نییە بە نەشتەرگەری فتق و مایەسیریشەوە پێویستی بە عیلاجی تەبیعی نەبێ. لەناو هۆڵی نەشتەرگەریدا پێویستیمان بە چارەسەری سروشتی هەیە لە شێوازی بەرزکردنەوەی قاچی نەخۆشەکە، هەڵگرتنی نەخۆشەکە، ئێوە ڕەنگە لە بیرتان نەیە ئێستا تۆزێ باش بووە جاران نەخۆشێک کە لە نەشتەرگە لە ژووری نەشتەرگەریەوە دەهاتەوە بۆ ساڵە بۆ بۆ هۆڵی بەڵێن پاڵکەوتنی نەخۆشەکان دەخرایە بەتانیەکەوە وەکو کەلاکە گۆشتێک دوو کەس لەم لا دوو کەس لەو لا یا ئەڵڵایەکیان دەکرد و فڕێیان دەدا هەڵگرتنی نەخۆشەکە لە بەرزکردنەوەی قاچەکانی لە ژووری نەشتەرگەریشدا کاریگەری خۆی هەیە و پێویستی بە ڕاهێنەرێکی سروشتی هەیە کە لەوێدا هەڵسوکەوت لەگەڵ ئەم نەخۆشانە بکا بەتایبەتیش لە کاتی مناڵبووندا و بەتایبەتیش ئەو ئەو ئافرەتانەی کە بە عەمەلیات مناڵیان دەبێت یان لە ژێر بەنجێکی تەواودا لە کاتی بەرزکردنەوە و نزمکردنەوەی قاچەکاندا زۆر جار هەیە ئێمە بیستومانە ئەوانەی کە نەشتەرگەری دەکرێن مناڵیان بە نەشتەرگەری دەبێت دوای ئەوە ئازاری پشتیان پێ دەگا بۆ؟ چونکە هەڵسوکەوتێکی گونجاو و زانستیانە نییە لە بەرزکردنەوەی لە بەرزکردنەوەی قاچەکانی بۆ نموونە ئەگەر بەڵێ. لە چاو ئەو پێشکەوتنەی کە بە خۆشیەوە دیوە لە نەخۆشخانەکانا ئێستا ئەم ڕێگە دروستەی کە ئاماژەی پێکەی هەر بوونی من نییە؟ بەداخەوە من 45 ساڵە لەم بوارەدا کار دەکەم نەوەڵا بەداخەوە تا ئێستاش ئەوانە نییە یانی ئێمە گرفتمان زۆرە باسیان دەکەین یانی بۆچی بۆچی ئەم بەشە ئاوای لێ هاتووە یانی بەس بە عام بە شێوەیەکی گشتی هەموو نەخۆشەکانی شەلەل جا شەلەلی دەم و چاو بێت شەلەلی دەست و قاچ بێت شەلەلی ئەترافی سوفلا بێ یانی ئەوانەی کە پەتکە دڕکیان بریندار دەبێ هەموو ئێش و ئازاری جومگە و بڕبڕەکان پێویستیان بە چارەسەری سروشتی هەیە، هەندێکی بە ئامێری تایبەت دەکرێ و هەندێکیشی بە دەست دەکرێت دەست و هەندێکیشی بە زمان دەکرێت، زمان مەبەستم لە چییە؟ لەو ڕێنماییانەیە کە دەیدەین بە نەخۆشەکان. هەندێ جار هەیە ڕێنمایی گرنگترە لە چارەسەرەکە بەڕاستی بۆ نموونەیەکت بۆ بێنمەوە ئێمە هەر کەسێک کە ئەژنۆی دەیەشێ دەچێتە لای یەکێ لە برا دکتۆرەکان یەکسەر پێی دەڵێ بە قاڵدرمەدا سەرمەکەوە کە نوێژت کرد لەسەر کورسی بە ئێ باشە قەماڵی کێ هەیە دوو سێ قاڵدرمەی نەبێ؟ ناکرێ بە نەخۆشەکە بڵێم بە قاڵدرمەدا سەرمەکەوە، دەبێ بە نەخۆشەکە بڵێم فێری کەم چۆن بەسەر قاڵدرمەدا سەرکەوێ وە کە نوێژی کرد چۆن نوێژ بکات بۆ ئەوەی ڕێگایەکی دروستی فێر کەم یانی یارمەتیدەرێک بم بۆ ئەوە ئەمەش بەشێکە لە چارەسەری سروشتی. زۆر باشە کاک محمد ڕەنگە زۆرێک لەو نەخۆشیانەی کە پێویستیان بە چارەسەری سروشتی بێت زیاتر ئەو بابەتانەن کە پەیوەندیان بە بڕبڕەکانی پشت و ئازاری پشت و قاچەکان و یەعنی زۆربەی کات ئەمە بەدی ئەکرێ هەنێ کەس هەیە یەعنی هەراسان بووە لە تاو ئازار ناتوانێ بە ڕێگا بڕوا ڕەنگە زۆربەی کاتەکانیش چووبێت سەردانی لای پزیشکی کردبێ بڕی باش عیلاج و داو دەرمانی وەرگرتبێ بەڵام هەر هێشتا باش نەبووبێ بۆ ئەمانەی کە ئازاری جومگەکانی پشت و ئازاری فەقەرات و ئەمانیان هەیە پێویستەکا بە چ شێوازێک هاوتەریب لەگەڵ دەرمانەکانی کە پزیشک بۆی ئەنووسێ بە هەمان شێوە لەگەڵیشی چارەسەری سروشتی وەربگرێ. خۆی وەکو باسمان کرد هەردوولا تەواوکەری یەکترن یانی هەندێک جار هەیە نەخۆشەکە پێویستی بە داو دەرمان هەیە هەندێک جار هەیە نەخۆشەکە پێویستی بە نەشتەرگەری هەیە بەڵام لە هەموو بوارەکاندا پێویستیمان بە چارەسەری سروشتی هەیە یانی یەکێکیان ئەوی تریان تەواو دەکا ئەگەر ئەگەر لە سەیری جیهان کەین بە شێوەیەکی گشتی بە دەگمەن کەسێک دەبینی ناڕەحەت نەبێت یان ئێش و ئازار لە یەکێک لە جومگەکانی یان لە بڕبڕەکانیدا نەبێت بەڕاستی بە دەگمەن هەیە یانی ئەگەر شتێکی ئاوا دەرکەوێت یانی ئەمە شتێکی عەجایبە بۆیە زۆربوونی ئەم نەخۆشانە وای کردووە کە بیر لە زۆر شێوازی چارەسەر بکرێتەوە بۆ ئەو کەسانە. ئەوەی من تێبینی دەکەم پەلەکردنە لە نەشتەرگەری بڕبڕەکانی پشتدا کە زۆر جار هەیە ڕەنگە بە چارەسەری سروشتی چاک ببێ. خۆی یەک ڕاستی هەیە حەز دەکەم نەخۆشەکان بیزانن هەر نەخۆشێک بە چارەسەری سروشتی وەزعی بەرەو باشبوون چوو ئەوە لە ئەساسدا پێویستی بە عەمەلیات نییە. وە هەر کەسێکیش لە ماوەی دە ڕۆژدا بە شەرتێک. چارەسەری سروشتی بە هەموو ئەو ئامێر و پێداویستە پێداویستیانەی کە نەخۆش نەخۆشییەکە پێویستی پێیەتی ببێت لەو لەو شوێنەدا ئەگەر چاک نەبوو ئەو کاتە بیر لە عەمەلیات بکاتەوە بۆ نموونە ئەو کاتانەی کە بیر لە عەمەلیاتی بڕبڕەکان دەکرێتەوە کە ئێستا بەداخەوە یانی هەر چوویتە هەر عیادەیەک دەڵێ پێویستت بە عەمەلیات هەیە یانی کە ڕەنگە ژمارەی ئەوانەی کە نەشتەرگەریان کردووە زۆر بووبێ و دوای ماوەیەکیش دیسان هەمان ئێش و ئازار دێتەوە. من ئەوەندەی من حاڵی بووبم نەشتەرگەری بۆ ئەوە نییە ئێش و ئازارەکەم کەم ببێتەوە نەشتەرگەری بۆ ئەوەیە پێکان نەکەون یانی پێی مرۆڤەکە پێ دەڵێن foot drop یانی نەکەوێ سەیتەرەی میزی نەگێڕێتەوە هەر کەسێک بتوانێ لەسەر نووکی پەنجەکانی بڕوا لەسەر پشتی پێی بڕوا و بتوانێ بچەمێتەوە و سڕبوونی کەم بێ گوناحە عەمەلیات بکرێ خۆ زۆر هەیە زۆر جار هەیە دکتۆر بە نەخۆشێک دەڵێ کاکە پێویستت بە عەمەلیات هەیە ئەگەر نەیکەی وات لێ دێ، کابرا هەر لە ترسی ئەوە نیە نە دەچێ بۆ عیلاج تەبیعیش و نە دەچێ بۆ دکتۆر و دوای ماوەیەکیش تەبیعی دەبێتەوە بەڕاستی. باشە بێینە سەر خاڵێکی زۆر گرنگتر کە باسی چارەسەری سروشتی ئەکەین با بگەڕێینەوە ناو سروشت چونکە تۆ وزەیەک لە دەست دەی پێویستە ئەم وزەیە بۆ گیانت بگەڕێتەوە. ڕاستە. ئەم وزەیە لە خۆرەوە وەریەگری، ئەم وزەیە لە ژینگەوە وەریەگری، ئەم وزەیە لە لە هەوایەک و ئۆکسجینێکی پاکەوە وەریەگری. ڕاستە. ئنجا لەوەی کە بەڕێزتان چەند ساڵێک ئەزموونتان هەیە لەوەی کە من لەوانەیە بە شێوازێ دەستم بجوڵێنم ئازارێکم بۆ دروست کا بەڵام ئەگەر بە پێی ڕێنمایەکانی تۆ بڕۆم ئازارم بۆ دروست نابێ بگرە قوەتێکیشم بۆ زیاد بێ ئەتوانم ڕاستە. ماسولکەکەم بەهێز کەم. تا چەند سروشت پەیوەندی هەیە بەو چارەسەرە فیزیایەوە کە بتوانێ مرۆڤ تەندروستیەکی باشی هەبێت؟ خۆی سروشت نەک هەر پەیوەندی بە بە جەستەی مرۆڤ بە بە چارەسەری سروشتیەوە بە هەموو جەستەمانەوە هەیە. شێوازی هەڵسوکەوتی ڕۆژانەمان کە ئێستا بەداخەوە خەڵک زۆر کەم بە پێ دەگەڕێ و ناچێتە باخێکی گشتیش باخێکی ئاواوە مەسەلەن ڕۆژانە لانی کەم یەک چارەکە سەعات هەوایەکی پاک ئۆکسجینێکی پاک هەڵمژێ و جوڵەیە بەخۆی بکا ئەمە هۆکارێکە بۆ ئەوە جگە لەوە ئەو خواردنانەی کە دەیخۆین ئەم خواردنانە بوون بە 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 هۆکار لە جیاتی ئەوەی وزەمان پێ ببەخشن وزەمان لێ وەردەگرێتەوە تووشی جۆرەها نەخۆشیمان دەکا بەڕاستی ئەمانە هەمووی کاریگەریەکی سلبیان لەسەر جەستەی مرۆڤەکە بە شێوەیەکی گشتی هەیە و بە تایبەتیش لەسەر جومگە و بڕبڕەکانمان هەر یەکێک لە ئێمە وەرە فەحس بکەین هەمووی نەقسی ڤیتامین دی ثری و کالیسیۆممان هەیە بۆ؟ چونکە وەک پێویست لە سروشتەوە لە ڕێگای خواردنەوە لە ڕێگای ئاو و هەواوە لە ڕێگای ئەو خۆرە جوانەی کە هەمانە ڤیتامینەکان وەرناگرین کە وەری ناگرین ئێسقانەکانمان زەعیف دەبێت کە ئێسقانەکان زەعیف بوو ماسولکەکان بێهێز دەبن بێتوانا دەبن کەسێک من یەک نمونەت بۆ بێنمەوە یانی مرۆڤ دەتوانێت لە حدودی 400 تا 600 کیلۆ بەرز کاتەوە بڕبڕەکانی بە شەرتێک بە شێوەیەکی دروست بێت و ماسولکەکانی بەهێز بێت هیچ زیانێکی نییە بەڵام پێنج کیلۆ بە لاری یان کەسێک کە خۆر بەری ناکەوێ بە پێ ناگەڕێ ئێسقانەکانی زەعیفە بەرز کاتەوە ڕەنگە تووشی گرفتی گەورەی کا بۆیە تەعامول کردن، مامەڵە کردن لەگەڵ سروشتدا بەشێکە لە چارەسەری سروشتی و دەرمانێکی باشە بۆ جەستە بە شێوەیەکی گشتی. زۆر باشە کەواتە کاک محمد پێویستە هەر نەخۆشیەکی دیاریکراومان هەبێت ئنجا سەردانی لای چارەسەرکارێکی سروشتی بکەین یاخود پێویستە ئیلا پزیشکێک لە بەشێک لە عیلاجەکانە ئەوە بۆ ئێمە بنووسێ ئنجا ئێمە ئەتوانین سەردانی چارەسەرکارێکی سروشتی بکەین یاخود هەر مرۆڤێکی ئەتیادیش لە ژیانی ڕۆژانەیا خۆی حەزی بۆ کرد کە چارەسەری سروشتی بگرێتە بەر ئەتوانێ سەردان بکا. لە ڕاستیدا یانی ئەوە ئیعتیماد دەکاتە سەر کەسی لێهاتوو مەسەلەن ئەو بەشەی کە ئەو کەسەی کە بەشێکی کردۆتەوە بۆ چارەسەری سروشتی لای ئێمە ئێمە تاکە کەسێکین دەتوانم بڵێم لە هەموو عێراق لەگەڵ هیچ دکتۆرێک شریک نین یانی دکتۆر نەخۆش بۆ ئێمە نانێرێ لەو سەنتەرەی من ئیشی لێ دەکەم من تاکە کەسێکم لە هەموو عێراق شەریکی باشە هیچ دکتۆرێک وتت نیم باسی دەکرێ هۆکارەکان خەڵک خۆی بێت خۆی بێت ئەگەر گرفتی هەیە پێی بڵێین ئەمە چارەسەرەکەیە ئەگەر گرفتی نییە ڕێنمایی فێرکەین یانی فێری کەین چۆن هەڵسوکەوتێکی دروست لەگەڵ جەستەکەی خۆیدا بۆی بکا. توشی گرفت نەبێ باشە ئەگەر کەسێک گرفتی هەبوو خۆی سەردانی لای ئێوەی کرد پێویستەکا بۆ ئەو گرفتەی هەفتانە چەند جار سەردان بکات یەعنی پێویستی بە زنجیرەیەک هەیە لەسەر یەک لەسەر ئەم زنجیرەیە بەردەوام بێ ئنجا سوودەکە بۆ کەسە بگەیەنێت ئەوە یاخود پشت بە دڵی خۆیەتی ئەوە کەسەکە. پشت دەبەستێ بەو شوێنەی کە بۆی دەچی چەند ئامێر و پێداویستی تایبەتی هەیە و چەند خەڵکێکی پسپۆڕی تێدا هەیە ئەگەر ئامێر و. ئامێر و خەڵکی پسپۆری باشی تێدا هەبێ، چارەسەری سروشتی هەر نەخۆشێک، هەر کەسێک کە ئازاری لە جومگەکانیدا هەبێ یان شەلەل بێ، لە بەینی کاتژمێرێک بۆ دوو کاتژمێر کاتی دەوێت، کە ئەوە بە داخەوە یانی زۆر دەگمەنە، چونکە ئەو واتە شوێنانەی. چارەسەرەکە ئەوەنەی پێ ئەچێت؟ ئەگەر حەق بدەی بە نەخۆش بەڵێ، بەس لەبەر ئەوەی ئەو شوێنانەی کە چارەسەری سروشتی تێیا دەکرێت شوێنێکی بچکۆلەیە، دوو قەرەوێڵەیە، سێ قەرەوێڵەیە، زەربی دوو و سێ دەکرێت، بەڕاستی یانی ئەو باشە. حەقە نادرێت بە کەسەکە. باشە با لای بینەرەکانمان ڕوون بێت دووجار ویستم پرسیاری ئەوە لێ بکەم کە ئەڵێم هۆکار چیە لە پشت ئەوەی کە بەس تۆ تاکە کەسی کە ئەم بابەتە کاری لەسەر ئەکەی هەوڵ نەدراوە کە لەم سەنتەرەیا چەند کەسێکی وەکو تۆ پێ بگەیەنرێ یاخود تۆ بتوانی چەند کەسێک ڕابێنی کە ئەم بابەتە بە شێوەیەکی باش لەگەڵ خەڵکا بەکار بێنن ئەگەر بتوانین لە چارەسەرە سروشتیەکانەوە سوود بە مرۆڤ بگا. با ڕاستگۆ بین، بەڵێ. من بە حساب پسپۆڕی بواری چارەسەری سروشتیم و 45 ساڵ خزمەتم هەیە، بەڵێ. بەڵام یەک ڕاستی هەیە باوە، ئەوەی خوێندوومە لە ساڵی 1977 من تەخەڕوجم کردووە، لە دوای ئەوە من خۆم نا، خۆم دەرەوە زۆر گەڕاوم، شوێن زۆر گەڕاوم بۆ ئەوەی ئاستی زانستیم زۆر کەم، بەڵام لە سەتا 95 ی ڕاهێنەرە سروشتیەکانمان دەورەیان نەبینیوە بەڕاستی، بۆیە ئەرکی حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستییە خەڵکانی پسپۆر لە دەرەوەی وڵات بێنێت و لێرە لە ئەو شوێنانەی کە چارەسەری سروشتییان تێدا دەکرێت لە هەر یەکێک لەم بەشانەدا دە ڕۆژ پانزە ڕۆژ کەسێک بێت ئێمە ڕابێنێ لەبەرئەوە من خەبیری عیلاجی تەبیعیم بەڵام بەخوا ڕاستەکەی ئەو ئاستەم نییە بۆیە من بۆ خۆم لە شوێنەکەی خۆم بۆ شەلەل و بۆ ڕاهێنانەکان پشتم بەستووە بە کەسی بیانی مەسەلەن ڕاهێنەری هیندی و سوریم هێناوە ئیش بکەن. باشە لێرە شوێنێکی تایبەتمان هەیە بۆ ئەم بابەتە کە بتوانین ئەگەر لە نەخۆشخانەیەکا بێ یاخود سەنتەرێ بێ لە شوێنێک لە شاری سلێمانی بتوانن کار لەسەر ئەم بابەتە بکەن؟ وەڵا زۆرە بەڵام ئایا ئەم ئامێر و پێداویستیانە بە نسبەت نەخۆشخانە حکومییەکانەوە بەداخەوەم زۆر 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 هەژارن یانی پێداویستی پزیشکی لە بواری چارەسەری سروشتی بەتایبەتی ئەو ئامێر و پێداویستیە تازانەی کە دەرچوون زۆر یان هەر نییە یان هەر زۆر زۆر کەمە یانی ئامێرەکان چین کاک مەسەلەن بۆ بۆ نموونە جاران ئێمە گەرمیمان بەکار دەهێنا ئێستا گەرمی باوی نەماوە تی ئێن ئێسمان بەکار دەهێنا ئێستا تی ئێن ئێس باوی نەماوە لە جیاتی گەرمی و تی ئێن ئێس ئێستا ئای ئێف تی هەیە هەر تەزووی کارەبایە بەڵام قوڵترە مەسەلەن عیلاجی موغناتیسیمان هەیە shock wave مان هەیە ئەوەی دەقاقە ئەوەی کە وەکو بەردی گورچیلە دەشکێنێتەوە بە بۆ زۆر لەم نەخۆشیانە بەکار دێ مەسەلەن بڵێن بۆ شەلەلەکان ئامێرێکی تازە دەرچووە cranial magnetic therapy stimulation ئەمانە شتی تازەن لە عالەمدا دەرچوون بەڵام ناڵێم نەگەیشتوونەتە لای ئێمە بەس زۆر کەمە یانی بەڕاستی بە هەموو وەزعێک بەداخەوەم ئەم قسەیە دەکەم من دە ساڵ مدیری بەشەکانی عیلاجی تەبیعی بووم و توانیومە لەو ماوەیەدا لە هەموو قەزاکان بەشی عیلاج تەبیعی بۆ حکومەت بکەمەوە لە گەڕەکەکانیشدا کردوومەتەوە یانی بەشی خۆم ئیشم کردووە بەڕاستی بەڵام بەداخەوەم ئێستا نەخۆشخانە حکومییەکانمان لە ئاستی پەروەردەکردن دا یانی بڵێین ڕاهێنان دا هەم لاوازن و لە بواری ئامێر و پێداویستی پزیشکی بواری چارەسەری سروشتی هەم لاوازە زۆر کەمی تێدایە دەرەوە باشترە. زۆر باشە کاک محمد لە وتەکانتا ئاماژەت بەوە کرد وتت ئەگەر کەسێک خۆی سەردانی لای ئێمە بکات ئەگەر گرفتی نەبێت ڕێنمایی ئەکەین بەڵێ. بۆ ئەوەی کە چۆن چۆنی ژیان بکات بۆ ئەوەی کە ڕاستە. توشی گرفت نەبێت ڕاستە. ڕێنماییەکان کە ئێوە پێشکەش بە ئەو کەسانەیەکن کێنە لای ئێوە بۆ شێوازی ژیانیان بە چ شێوازێکە چیە مەسەلەن یانی فێری ڕێنمایەکان؟ دەکەین چۆن بخەوێ فێری دەکەین پشتەکەی چۆن دانێ بەلێ. فێری دەکەین کاتێک جەنابت ئاوا لەسەر کورسیەک دانیشتووی خەریکی کۆمپیوتەری یان خەریکی مۆبایلی چۆن هەڵسوکەوت لەگەڵ ملت بکەی لەگەڵ پشتت بکەی بەلێ. فێری دەکەین لەناو سایارەدا چۆن سەرکەوێ کە ڕیشی تاشی چۆن بێ کە حاجەت دەشوا چۆن بیشوا ئەم ڕێنمایانە زۆر زۆر زەرورین مەسەلەن وەکو باسم کرد مەسەلەن فێری کەین چۆن بە قاڵدرمەدا سەرکەوێ سەرکەوتن بۆ من نمونەیەکت پێ دەڵێم ئەوانەی کە ئەژنۆیان باش نییە باشترین ڕیازە سەرکەوتن و دابەزینە بە قاڵدرمەدا بەس چۆن لە جیاتی ئەوەی یەک دوو بڕوا دەبێ یەک یەک بڕوا مەسەلەن ئەمە قاڵدرمەکەیە ئەم قاچەی کە دانا ئەمەش دێنێتە تەنیشتی نەک ئاوی باتە سەرەوە ئەوی داینا جا چ لە سەرکەوتن چ لە دابەزین مەسەلەن کاتێک نوێژ دەکا یەکسەر پێ دەڵێم بڕۆ لەسەر کورسیەک بیکە تۆ باشە بۆ نوێژێک هەموو جەستەی نەخۆشەکەت لە کار خست یانی بۆ تەنها لە بەر خاتری ئەژنۆ یان پشتی بەشەکانی تریش لە کار دەخەی نا فێری کە بڵێ کاکە گیان سوڕەتی فاتیحە ئەوەندە دوور و درێژەی پێ مەدە لە جیاتی ئەوەی 20 جار دەڵێ اللە اکبر یەک جار بڵێ اللە اکبر بەڵام بە شێوەیەکی سروشتی بیکە وە من لێرەشەوە داوا لەو مەلا بەڕێزانە دەکەم کە. دەزانن خەڵکێکی پیر و پەککەوتە و خەڵکێکی نەخۆش هەیە لە کاتی نوێژکردندا سوڕەتەکان کورت کەنەوە باشترە بۆ ئەوەی ئەم خەڵکە ئەم ئازارە زۆر نەخوات و لەسەر کورسیەکیشەوە نەبێ بە شێوەیەکی سروشتی بیکات. زۆر باشە باسی کەسی بەساڵاچوو کرد ئەو کەسانەی کە تەمەنێکیان هەیە و لەوانەیە لە گەشەیا وەستابن و ئێسکەکانیانی تر بەرەو لاواز بوون ئەڕوا. هەندێ جار بە هۆی ئەوەی کە لە ماڵێکا وەکوو خۆت ئاماژەو پێیا هەمووی پلیکانەی تیایە زۆر جار خزانێک هەبێ قاچێکی ئازاری ئەگا ئیتر ئەم کەسە لەوانەیە وەکوو کەسێکی گەنج نەبێ بێتەوە سەر ژیانی ئاسایی لە ڕێی چارەسەری سروشتی و ئەو کەسانە ئەتوانن سوودمەند بن لەوەی کە جارێکی تر وزە بۆ ئەو پارچەیە یاخو بۆ ئەو قاچە یان بۆ ئەو دەستەیان بگەڕێتەوە کە هاوڕێی من، بەردەوام. من دە ساڵە لە شاشەی تەلەفزیۆنەکانەوە و سەردانی هەموو لایەنە سیاسییەکانیشم کردووە بەڕاستی پێشنیارێکم هەیە، پێشنیارەکەم لەوەدا خۆی دەبینێتەوە، ئێمە خەڵوەتگەی پیریمان هەیە، با خەڵوەتگەیەکی چارەسەر دانێین، ئەم خەڵوەتگە چارەسەرە کێ دەگرێتەوە؟ ئەوانە دەگرێتەوە کە قاچیان ئیش ناکا یان تووشی شەلەل بوون، جا شەلەلی نیوەی لەشە یان شەلەلی قاچ و دەستەکانە، یان دایک و باوکی تۆ چۆتە تەمەنێکەوە خەریکە پەکی دەکەوێ لە ماڵەوە هیچی بۆ ناکرێ، ئەگەر بێت و ئەم سەنتەرێکی ئاوا بکرێتەوە وەکو ئەم خەڵوەتگەی چارەسەریە نەخۆشەکە یان کەسەکە لە سەعات هەشتی بەیانیەوە تا شەشی ئێوارە لای من بێ و بە کەسی پسپۆر کەسی بیانی پسپۆر ڕاهێنانی پێ بکەم چارەسەری سروشتی بۆ بکەم پاکی بکەمەوە خواردنی دروستی بدەمێ هەڵسوکەوتی بکەم دڵنیات دەکەم بەشی هەرە زۆریان لە ماوەی مانگێک بۆ دوو مانگدا بە شێوەیەکی سروشتی دەچنەوە ناو کۆمەڵگە کە بەداخەوە لە سلێمانیدا لە سلێمانی بە هەزارەها مزگەوت کراوە کە شوێنی عیبادەتە و شوێنێکی پیرۆزە بەس وەڵاهی شوێنێکی ئاوا شوێنێکی پیرۆزە بەڕاستی نە حکومەت بیری لێ دەکاتەوە نە خێرخوازەکان بۆیە لە ڕێگای ئەم کەناڵەی ئێوەوە جارێکە تەئکید دەکەمەوە من ئامادەم هەموو هاوکاریەکی ئەم شوێنە بکەم و قازانجیش وەرنەگرین بەڵام بتوانین شوێنێکی ئاوا بکەینەوە بۆ ئەوەی ڕاستیەک هەیە باوە من وەکو عەرزم کردی 45 ساڵە من لەگەڵ نەخۆشی شەلەلدا هەڵسوکەوت دەکەم سیقەت بێ کامە کەسەی زۆر خۆشەویستە مانگێ دوو مانگ خزمەت دەکرێ دوای ئەوە وردە وردە خەڵک لێی بێتاقەت دەبێ ئەگەر شوێنێکی ئاوا هەبێ پێی عەیبە بیباتە خەڵوەتگەی پیری بەڵام پێی عەیب نی بیباتە شوێنێکی ئاوا بڕێ پارەشی بۆ بدات بەس شوێنێک بکرێتەوە خەڵکی هەژاریش بتوانێت سوودمەند تیایدا بێت. سوودمەند بێ نەک ڕاستە. هەر بۆ خەڵکێکی بەتوانا بێ زۆر باشە. بۆیە داواتان لێ دەکەم داوا لە خێرخوازان داوا لەو لایەنانە دەکەم کە کاری خەیری دەکەن وەرن با بەشێکی ئاوا بکەینەوە وەڵاهی ئەمە ئەگەر بۆ خوا بێ پیرۆزیەکی گەورەیە ڕاستە. بۆ مرۆڤایەتیش باش بێ پیرۆزیەکی کاک گەورەیە. محمد بەپێی ئەو ئەزموونەی کە بەڕێزتان هەتانە و ماوەیەکی زۆرە لە بواری چارەسەری سروشتیا کارەکەن زۆرترین ئەو گرفتانەی کە ڕوو لە لای ئێوە ئەکەن هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە یەعنی بە تایبەتتر ئەگەر لەم سەردەمەیا باسی بکەین گەنجەکان زۆر سەردانتان ئەکەن بۆ ئەوەی کە تووشی گرفتێکی تەندروستی ببنەوە هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ جاران خەڵکی پیر و پەکەوتە تووشی ئێش و ئازاری بڕبڕە و با بڵێن جومگەکان دەبوو ئێستا شتەکان عەکس بۆتەوە گەنجەکان تووش ئێستا ئەبن. گەنجەکان تووش دێن چونکە ئەو هەڵس و کەوتی گەنج گەنج توانای جوڵەی نییە کە جوڵە یەعنی بەهێزکردنی ماسولکە من و تۆ تا ماسولکەکانمان بەهێز بێت گرفتی جومگە و فەقەراتمان نابێ ڕاستە. کاتێک ئەو قورساییەی دەچێتە سەر لەشی من لە توانای ڕەدفعل پەرچەکرداری ماسولکەکانم کەمتر بێت ئەو کاتە من تووشی گرفت دێم. گەنجی ئێستا لەبەر تەمەڵی، لەبەر جلی خراپ، لەبەر پێڵاوی خراپ بەڕاستی ئەوان زیاتر تووش دێن. بەڵام بە نسبەت شەلەلەوە من 45 ساڵە لە لەم بوارە ئیش دەکەم نەمبینیوە بەقەدەر ئەم دوو ساڵە بەتایبەتی لە دوای کڕۆناوە کە کڕۆنا یەکێک لەو گرفتانەی دروستی کردووە بۆ مرۆڤەکان خەستبوونەوەی خوێنە کە ژمارەیەکی بەرچاو لە خەڵکی گەنج و مامناوەندی و پیر تووشی شەلەل بووە، رێژەی تووشهاتن بە شەلەل ئەم دوو ساڵە دەتوانم بڵێم بەقەدەر 20 ساڵی شاری سلێمانی لەمەو پێشە بەڕاستی. باشە وەرزش کردن کە لەم چارەسەرە سروشتیانەی ئێوەیە کە ئێستاش با ئێمە تۆزێ بە ئومێدیشەوە قسە بکەین کۆمەڵێک گەنجمان هەیە هەمیشە ڕۆژانە وەرزش ئەکەن یانی بۆتە پیشەیەک یاخو بۆتە ئەوەی کە بیکەینە کەلتوریش ئەوە زۆر زۆر باشترە بێ کە توانین تەندروستیەکی باشمان هەبێ پێویستمان بەوە نەبێ وەڵا پزیشکەکانیش ئاماژە بۆیەن هەتا تۆ خۆت بپارێزی وەڵی چارەسەر قەت بەکار مەهێنە ڕاستە. چونکە ئەوە هەمووی مادەی کیمیاییە لەوانەیە ڕاستە. شوێنێکە چارەسەرەکە زیان بە شوێنێکە بە دەگەیەنێ دڵنیاییەوە. کەواتە وەرزش کردن لەم نێوەندەیا تا چەند سوودی هەیە بۆ ئێمە؟ وەرزش کردن با من سێ نموونەت بۆ بێنم بەڵێ. یەعنی ئەگەر کەسێک یاری تۆپێن دەکا بە من بۆ بۆ بەڵێ. میسال ئەگەر بەردەوام بێ بە بەردەوام ڕاهێنان بکا شتێکی باشە بەس لای ئێمە ساڵێک دوو ساڵ دەیکات جسمی نیە وەکو ئەوە وایە مناڵێ فێری ئەوە کەی ڕۆژی حەوت جار شیری بدەیتێ لە پڕێکا بڵێ وەڵا شیر نەماوە ناتدەمێ لەشی دادەهێزرێ ئەمە لایەنێک دوو. ئەو مەرکەزانەی کە ئێستا بۆ ڕەشاقە دانراون ئەوانیش هۆکارێکن بۆ ئەوەی کە خەڵک تووشی گرفتی بڕبڕە و جومگەکان بێت. بۆ؟ بۆچی؟ لەبەر یەک هۆ. من کاتێک دەچمە مەرکەزێکی ڕەشاقەوە مەفروز وایە ڕووت بکرێمەوە و هەموو جومگەکانم فەحس بکرێ، زەختم بۆ بگیرێ، شەکرەم بۆ بکرێت، مەسەلەن ئەگەر گرفتی دڵم هەیە تەختیتم بۆ بکرێ، یانی کەسێکی شارەزا لەوێ ئەمانەم بۆ بکا و بۆشم دیاری بکا بڵێ ماسولکەکانی سمتت یان ڕانت یان شانت زەعیفە تۆ ئەم ڕیازە و ئەم ڕیازە دەکەی ئەم شوێنانە بۆ بە مەدینەی ئەلعاب حەزم لە هەر کامێکیانە بڕۆ بۆ خۆت چەندیش حەزت لێ بی کە کەس لێپرسینەوەی نیە ئەمانە بەشێکیان ناڵێم هەموویان بەس بەشی هەرە زۆریان هۆکارێکن بۆ ئەوانە. ئەوەی کە دروستە بۆ مرۆڤ ئەوەیە کە کەسێکی شارەزا لە بواری چارەسەری سروشتی یان لە بواری پزیشکی فێرت کات چۆن هەڵسوکەوت بکەیت، چۆن بڕۆیت، پێڵاوەکانت چۆن بێ بە نموونە هەتا پێڵاوەکان نەرم و شل بن یانی من نموونەیەکت بۆ بێنمەوە کڵاشی هەورامی گرفتێکی گەورە گەورە دروست دەکات بۆ بڕبڕەکانی پشت کە لە ناو شارا لە پێ دەکرێت کە خەڵک بۆ کەشخەیی و بۆ جوانی لەبەری دەکەن بۆ؟ لەبەرئەوەی ئینسان کە دەڕوا پەنجەکانی نیە دانێ پشتەکەی بەرز دەبێتەوە یانی بڵێن ئەوە نیە ئەم جوڵەیە دەکا پێڵاوەکە کلاشی دۆمی ئەبێ بەرزی کەیتەوە داینێیتەوە لەو کاتەدا دوو جوڵە لە پشت و لە سمت و لە ڕانەکەدا دروست دەبێت کە ئەمە لە توانای ئینسانەکە ڕەنگە کەمتر بێ بۆیە دەبێتە هۆکارێک ئەوە وەکو نمونەیەک تەبعەن وەرزش کردن دائیمە دەبێت لە شوێنێکدا بێ وەکو باست کرد سروشت بێ بەڵێ. شوێنێکی کراوە بێ سەوزە و جای تێدا بێت ئەگەر بکرێ ئەگەر نەکرا لە شوێنێکدا بێ پلەی گەرمیەکەی دیاریکراو بێ یانی گونجاو بێ لەگەڵ لەگەڵ مرۆڤەکە و هەوایەکی پاک بێت مەفروز وایە ئەو قاعانە ئەم شوێنانەی عیلاج تەبیعی تێدا دەکرێ بەڕاستی هەمووی ئامێری تایبەتی تێدا بێ بۆ پاککردنەوەی هەواکەی نا دیوی ناویشەوە هەندێ شوێن دەچیت هەر بۆگەن دەتخوا بەڕاستی یانی باش. ئەمانەشمان هەیە. دەستەکانت بەڵێ. خۆش بێ کاک محمد دەست سوپاس بۆ خۆش. تۆ کە ئەمڕۆ لەگەڵمان بووی بە شێوازێکی زۆر جوان ڕوونکردنەوەت بۆ بابەتەکە جارێکیکە کرد. ئێمە سوپاسی ئێوە دەکەم و جارێکیکە لە ڕێگای ئەم کەناڵە بەڕێزەی ئێوەوە داوا لە خێرخوازان دەکەم بۆ خاتری خوا ژمارەیەکی زۆر لە خەڵک دایک و باوکی خۆی باش بەخێو ناکا وەرن بەڵێ. بە هەموومان دەست خەینە ناو دەستی یەکەوە شوێنێ بکەینەوە خەڵوەتگەیەکی چارەسەر بۆ ئەوەی بەڵێ. بتوانین هاوکاری ئەم خەڵکانە بین، هاوکاری ئەم خەڵکانە بین کە تووشی شەلەل بوون، 18,000 مناڵی شەلەل دەماغمان هەیە بێچارە ماوەتەوە، وەرن شوێنێکی ئاوا بکەینەوە بۆی بتوانین خزمەت بە خەڵک ئومێد بکەین، دەکەین کە سوپاسی بەو ئێوەش دەکەم. شێوازە بێت، ئومێد دەکەین. سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ سوپاس بۆ لەگەڵمان بوویت. ئامادەبوونت، زۆر زۆر بەخێربێیت.